بە مەبەستی زیاتر بەرچاوڕوونی خوشکان و زیاتر گرنگیدان بە بواری پەروەردە و خێزان، ڕێکخراوی خوشکانی ئیسلامی کوردستان خولێکی یەک ڕۆژەی بۆ خوشکانی سنووری مەڵبەندی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان سازکرد. ئەمڕۆ بە سەرپەرشتی مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی و بە هاوکاری هەرسێ ئەنجومەنەکانی خوشکانی سۆران و خەلیفان و ڕەواندوز هەستاین بە کردنەوەی خولێکی یەک ڕۆژە بۆ هەردوو بەڕێزان خاتوو قموریە شێخ محەمەد بەرزنجی سکرتێری ڕێکخراوی خوشکان و خاتوو ڕووپاک ئەندامی پەرلەمانی کوردستان لە ژێر ناونیشانی ڕۆڵی ئافرەت لە بنیاتنانی کۆمەڵگایەکی بەختەوەر. ئامانجمان لەو خولە زیاتر ڕۆشنبیرکردنی خوشکان و بەرەوپێشبردنیانە بۆ ئەوەی زیاتر ئاشنا بن بە ئەو ئەرکانەی کەوا لەسەر شانیانە و. بنیاتنانی کۆمەڵگا لە خێزانێکی تەندروستەوە دەستپێدەکات، بەڵام ئەوەی جێگای نیگەرانییە پەروەردەی خێزان مەترسی لەسەرە، ساڵ دوای ساڵ ڕێژەی جیابوونەوەی خێزان لە هەرێمی کوردستان لە بەرزبوونەوەدایە، سەرەڕای ئەمەش پێکهێنانی خێزان بەرەو کاڵبوونەوە دەچێت، چالاکوانێکی بواری مافەکانی ژنانیش دروستبوونی کێشە خێزانییەکان بۆ زۆر هۆکار دەگەڕێنێتەوە. کۆمەڵێ هۆکار وای کردووە کە لە بەتایبەت لە کۆمەڵگەی کوردەواریدا ڕێژەی پێکهێنانی خێزان کەم بووەتەوە، کێشە خێزانییەکان زیادیان کردووە، جیابوونەوە و تەڵاق زیادی کردووە، بەڕاستی پێویستە هۆشیارییەکی گشتی بە ڕەئی عام بدرێ و تاکەکان هۆشیار بکرێنەوە لەسەر گرنگی و بایەخی خێزان، چونکە لە ڕاستییا خێزان بۆ ئەوە دروست دەبێت کە پێویستییەکی گرنگی تاک کە پێویستی دەروونی، پێویستی جەستەیی، پێویستی جنسییە، بەڕاستی لە یەکەی خێزاندا تاک بتوانێ ئەو پێویستیانەی خۆی بەدەست بێنێ. پەرلەمانتارێکیش پێیوایە ڕۆڵی خراپی میدیا لە هەرێمی کوردستان و نەبوونی پەروەردەیەکی تەندروست وایکردووە خێزان و تاکەکانی کۆمەڵگا بەرەو دۆخێکی خراپ هەنگاو بنێن. بەڕاستی کە دەبینین ئێستا کاریگەری ڕاگەیاندن ئەوەندە بە خراپ بەکار هاتووە لەسەر خێزانەکانمان کە پەروەردەی منداڵ و خێزانەکانمان ڕاگەیاندنە دەیکا، بۆیە ئەگەر بمانەوێ بەرەو ئیتیجاهێکی ڕاست بڕۆین ئەوە دەبێ پەروەردەیەکی گونجاو هەم لە قوتابخانەکانەوە و هەروەها لە مەنهەجی وەزارەتی پەروەردە گۆڕانکاری بەسەردا بێ، مەنهەجێکی پەروەردەیی دابندرێ بۆ ئەوەی خێزانەکانمان ئاراستەیەکی دروست وەرگرن، منداڵەکانمان بەلاڕێدا نەبردرێن و سۆشیال میدیا و ڕاگەیاندن بە مەبەستێکی باش بەکار بێ، جیا لەوەی کە ئێستا بە مەبەستی خراپ بەکار دێ و هەروەها هەرزەکارانمان خەریکە بەلاڕێدا دەبردرێن. بێ پلانی حکومەتی هەرێمی کوردستان لە بواری پەروەردە و کەمکردنەوەی ڕۆڵی ئاینی ئیسلام لە بواری پەروەردە و هێنانی بیری نامۆ بە داب و نەریتی خەڵکی کوردستان وایکردووە کۆمەڵگای کوردی تووشی گرفتی گەورەی خێزانی ببێت و لەوانەش ڕێژەی کوشتن و تاوان و جیابوونەوەی خێزان و بەکارهێنانی مادەی هۆشبەر بەرەو زیادبوون بچێت، هەموو ئەمانەش لە تێکچوون و پەروەردەنەکردنی خێزانەوە سەردەگرێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.